لاوری شێخ جەنگی پاش ماوەیەک بێدەنگی کە نزیکەی 3 مانگ دەخایەنێت ئەمڕۆ لەگەڵ ژمارەیەک لە هەڤاڵەکانی سەردانی دەڤەری پشدەری کردووە. لە ڕاگەنداوێکدا دەڵێ ئەمڕۆ لەگەڵ ژمارەیەک لە هەڤاڵانم سەردانی دەڤەری پشدەرم کرد بەشێکی زۆری کاسبکار هاوڵاتی هەردوو شاری قەڵاتزێ و چەند جار شەهید و ڕانی دەروازەی ڕاپەڕینم بەسەر کردەوە. سوپاسی پەرۆشی و پێشوازیەکەیان دەکەم. لە نزیکەوە گوێم لە بۆچوون و سەرنجی هاوڵاتیان گرت کە بەداخەوە زۆر نیگەران و تووڕەن لەم دەسەڵاتە. بێموچەیی و بێدەرەتانی و گرانبوونی نرخی بەنزین، نەبوونی خزمەتگوزارەکان بێهیوایی لا دروست کردوون، داوای چاکردنی بەپەلێم دۆخە دەکەن. بەداخەوە ژمارەیەکی زۆری گەنجانی ئەم دەڤەرە کە سەرمایەی مرۆیی گەورەن بەهۆی بێکاریەوە کۆچیان کردووە. لە درێژەی ڕاگەیەنراوەکەیدا لاوری شێخ جەنگی نووسیوێتی پشتیوانی خۆم بۆ داوەڕاوەکانی هاوڵاتیان و کاسبکاران و موچەخۆران دووپات کردەوە. بەڵێنم پێدان هەروەک پێشتر لە بەرەی گەلە بم، ئاماژەم بۆەوە کرد کە بەداخەوە پەرلەمانی کوردستان ڕۆڵی خۆی نابینێ بۆ بەدواداچوون و چارەسەرکردنی کێشەی هاوڵاتیان. حکومەتی هەرێمیش دەبێت بەپەلە بەخۆیدا بچێتەوە و هاوڕێکی جددی لە خەڵکەکەی خۆی بداتەوە لە تووڕەییان تێبگات. لاوری شێخ جەنگی لە ڕاگەنداوەکەی جەختی کردوێتەوە چارەسەرێکی خێرای ئەم دۆخە بکا موچەی موچەخۆران دابین بکات و ژیان و گوزەرانی هاوڵاتیان باش بکات. داوام کرد لایەنە سیاسییەکان لە پێناو خەڵکی کوردستان ڕۆڵی خۆیان ببینن و هەرچی نیشتیمانی خۆیان جێبەجێ بکەن و چارەسەری ڕاستەقینەی ئەم دۆخە بکەن. بە پێچەوانەوە ئەوەی ئەمڕۆ گوێم لێبوو ئەوەی بینیم هاوڵاتیان توانای چاوەڕوانیان نەماوە. من جارێکی تر داوام لە خەڵکە خۆشەویستەکەی و دەڤەرە و هەموو خەڵکی کوردستان کرد بێ ئومێد نەبن و دەرفەتێک بدەن بەم حکومەتە کە بە خوێنی دەیان 1000 شەهید و بە توانە و قارەمەنەتی سەدان هەزار تێکۆشەر و پێشمەرگەی کوردستان بە پشتیوانی و خۆڕاگری خەڵکی کوردستان هاتووەتە بەرەم، بۆ ئەوەی ئەمە ئەزموونە لە ناو نەچێت. ئەمە لە کاتێکدایە هەرێمی کوردستانی عێراق لە قەیرانی نەبوونی پارەدایە. نرخەکانی بازاڕ هەموو گران بوون، خواردەمەنی و سوتەمەنی و پێداویستیەکان. کۆتا پێداویستی کە گران بووە نان لە نانەواخانەکانی شاری سلێمانی گران کرا و 6 نان بووەتە 1000 دینار. نامی بێهیوا بن، من دڵنیاتان دەکەم ئەوەی کە بینی ئەمڕۆ بێت لە تائێری هاتووە. ئەگەر دەسەڵاتدارانی هەرێم و حکومەتی هەرێم لە ماوەی 2-3 مانگی داهاتوو ئەم وەزعە چاک دەکا، من دڵنیام ئەم خەڵکە ڕادەسڵە کێوە. حکومەت دێنێتە خوارەوە کە من ئاواتە خواز نیم. ئەم حکومەتە حکومەتی خۆمانە، بە خوێنی هەزاران شەهیدە حکومەتەمان دروست کردو. من ئاواتە خواز نیم تێک بچێت لە هەموومان، تێک بچێت پێمان دروست دابێت. من نامەوێت ئێمە بەسەرێنان تێک بچێت. تێدەگەی من دەبێت ئەوان بە خۆیان دابچێت و ئاوڕێک لەو خەڵکە بدەخوازێت.